سلاو فێرخوازانی خۆشەویست. ئەمڕۆ بابەتی تەریبوون و ستونبوونی ڕاستەهێڵەکان باسەکەین، وانەی چوارەم لە بیرکاری دەی زانستی. ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە، سەرەتا دوو تێبینیمان هەیە. ئەڵێین ئەگەر هات و دوو ڕاستەهێڵ تەریب بن، واتە بەم شێوە ئەمە ڕاستەهێڵێک، ئەوش ڕاستەهێڵێکی کە طبعاً ئەم ڕاستەهێڵانە هەر ڕاستەهێڵێک لاری خۆی هەیە کە ناوی ئەنین ئەمە ئێم یەک، ئەمەش گریمان ئێم دووە. ئەگەر هاتو دوو ڕاستەهێڵ تەری بوون بە یەک، ئەڵین ئەوە ئێم یەک یەکسانە بە ئێم دوو، واتە لاری ڕاستەهێڵی یەکەم یەکسانە بێ بە لاری ڕاستەهێڵی دووەم. ئەمە تێبینی یەکەم. تێبینی دووەم ئەڵێ ئەگەر دوو ڕاستەهێڵ ئەستوون بن، واتە بەم شێوە ئەمە ڕاستەهێڵی یەکەم گریمان لاریەکەی ئێم یەکە، گریمان ئەمەش لاریەکەی ئێم دووە. ئەڵێین ئەوە ئەنجامی لە یەکدانی هەردوو لاری دەکاتە سالب یەک، واتە ئێم یەک کە ڕەتی ئێم دوو بکەین ئەنجامەکەی دەکاتە چەند؟ سالب یەک. یعنی گریمان ئەگەر هاتوو ئێم یەک دوو بێت، باش ئەبێ ئەنجامی لە یەکدانی ئەمەکە بە سالب یەک. باشە، ئەگەر ئێم یەک دوو بێت، ئێم دوو چەنە؟ ئەو کاتە بێتە چەند؟ ئەبێتە سالب یەک لەسەر دوو، بۆ ئەوی دوو لەگەڵ دوو کورتەوە بێ، کەواتە ئەنجامەکەی کاتە سالب یەک. مە دوو لەسەر سێ بێت، کە ڕەتی چەنی کەم ئەکاتە سالب یەک؟ کەواتە کە ڕەتی سالب سێ لەسەر دوو. کەواتە بۆ ئەوی لاری دووەم بدۆزینەوە، ئەگەر ئەستوون بوو لاری یەکەم هەیە بۆ نمونە دوو لەسەر سێە، لاری دووەم بێتە چێ؟ بێتە سالب سێ لەسەر دوو. واتە هەڵگەڕاوەی لاری یەکەم بە پێچەوانی نیشانە، ئەگەر هاتوو موجە بۆ بێتە سالب، ئەگەر هاتوو سالبش بێ بێتە موجە. واتە ئەگەر ئەمە سالب وایە، ئەما بوو بە موجە. بەم شێوەیە ئەتوانین لاری بدۆزینەوە. و بە هەمان شێوە بۆ ئەم نمونەی کە پێشتر وەرمان گوتمان، ئەگەر دوو بێت هەڵگەڕاوی دوو چەنە؟ یەک لەسەر دووە. بەڵام وتمان بە چی؟ بە پێچەوانی نیشانەکە کاتە سالبیە، کەواتە بەم شێوە ئەتوانم لاری دووەم بدۆزمەوە ئەگەر هاتوو ئەستوون بوو. نمونەی یەکەم لەسەر شێوەی لاری یەکتر بڕین، هاوکێشەی ئەو ڕاستەهێڵە بنووسە کە تەریبە بە ڕاستەهێڵی وای یەکسانە بە سێ ئێکس کەم حەوت، و تەوەرەی وای لە چواردا دەبڕێت. ئەمە دوو ڕاستەهێڵمان هەیە تەریبن بە یەک. هاوکێشەی یەکێکان دایەوە پێم کامە هاوکێشەکەیەتی، بەڵام هاوکێشەی ئەم ڕاستەهێڵە دیار نییە کە داوای کردووە لێمان بینووسینەوە. باشە، ئێمە وتمان چی؟ وتمان ئەگەر هات و دوو ڕاستەهێڵ تەریب بن بە یەک، ئەوە لاریەکانیان یەکسانە. باشە، با بین ئێمە هاوکێشەیەکەم کە هەمانە وای یەکسانە بە سێ ئێکس کەم حەوت، لاریەکەی بریتیە لە چی؟ ئەمە وتمان لەسەر شێوەی لاری یەکتر بڕینە، واتە ئێم یەک دەکاتە سێ. ئەڵێم چونکە تەریبە، واتە ئێم یەک یەکسانە بە ئێم دوو کە هەموویان دەکەن بە چەند؟ سێ. باش، ئێمەم هەیە، ئێمە پرسیارەکە وتێتی لەسەر شێوەی لاری یەکتر بڵین بینووسەوە، واتە وای یەکسانە بە ئێم ئێکس کۆی بی. سەلاریمان دۆزیەوە، بەڵام بی نییە. بیشی داوە پێمان وتێتی چی؟ وتێتی تەوەرەی وای لە چواردا دەبڕێت، واتە بیمان چوارە. کەواتە ئەڵێم چی؟ وای یەکسانە بە سێ ئێکس کۆی چوار. ئەوە هاوکێشەی ڕاستەهێڵ لەسەر شێوەی لاری یەکتر بڕین. کەواتە ئەم هاوکێشەیە هین ئەم ڕاستەهێڵەیە، ڕاستەهێڵی دووەمان دۆزیەوە. هەوڵ بدە، ئەڵێ چی لە هەوڵ بدە؟ ئاینەن هەمان شێوەی پرسیاری پێشتر، وتێتی لەسەر شێوەی لاری یەکتر بڕین هاوکێشەی ئەو ڕاستەهێڵە بدۆزەوە، یان بنووسە کە تەریبە بە ڕاستەهێڵی ئەم ڕاستەهێڵەی داوە پێمان وای یەکسانە 0.5x کەم یان کۆ 5، وتەوەرەی وای لە سالب دوودا دەبڕێت. باشە، ئێمە وتمان چی؟
بۆچی کارکردنی ئەم جۆرە پرسیارە؟ یەکەم شتە بێ بڕۆین لاری بدۆزینەوە. ئێم یەک چەنە؟ ئۆ پۆینت پێنج کەواتە، چونکە تەریبە واتە ئێم یەک یەکسانە بە ئێم دوو و ئەمەش ئەکا بە ئۆ پۆینت پێنج. وتەوەری وای لە سالب دوودا دەبڕێت کەواتە بیمان سالب دووە، کەواتە یەکسەر ئەڵێین وای یەکسانە بە ئێم ئێکس کۆی بی وای یەکسانە بێ ئێمان ئۆ پۆینت پێنجە، ئێکس کۆیان کەم دوو، کەواتە ئەمە هاوکێشەی ڕاستە هێڵەکەیە. نمونەی دوو، ئەم پرسیارە عینە فکری پرسیاری پێشترە، بەڵام لێرە وتێتی چییە؟ ستوونە. عینەن ئەڵێین وای یەکسانە بە سێ ئێکس کۆی دوو، کەمە دوو ڕاستە هێڵمانەیە. گریمان ئەمە ڕاستە هێڵێکە، ئەم ڕاستە هێڵەش بڕێتی، بەڵام ستوونە لەسەری، کەواتە گریمان ئەمە ئێم یەکی هەیە، ئەمەش ئێم دووی هەیە. باش، ئێم یەک چەنە؟ ئەڵێم ئێم یەک یەکسانە بە سێ. باش، ئەڵێم چونکە ئەستوونە، ئەستوون وتمان ئەبێ ئێم یەک کە ڕەتی ئێم دوو، یانی ئەنجامی لە یەکدانی هەردوو لاری دەکا بە چەند؟ سالب یەک. باش، ئێمە وتمان ئێم یەک ئەگەر سێ بێ، کەواتە ئێم دوو هەر ڕاستە، خۆ ئەڵێین ئەکاتە چی؟ هەڵگەڕاوی سێ چەنە؟ یەک لەسەر سێیە، بەڵام بە پێچەوانی نیشانە موجبە ئەبێ بە سالب. ئەگەر سالب وایە ئەمانوسی بە موجب، کەواتە ئێم دوومان هەیە. واتەوەرەی وای دەبڕێت لە چی؟ لە چوار، واتە بی دەکا بە چوار، کەواتە ئەو تێتی لەسەر شێوەی لاری یەکتر بڕین هاوکێشەکە بنووسە، واتە ئەڵێم وای یەکسانە بە ئێم ئێکس کۆی بی، کەواتە ئەڵێم وای یەکسانە ئێم سالب یەک لەسەر سێ ئێکسە کۆی بی چەنە؟ چوارە، کەواتە ئەمە هاوکێشەی ڕاستە هێڵەکەی. پرسیاری هەوڵ بدە، ئەینەن داوای هاوکێشەی لاری یەکتر بڕینی لێمان کردووە، بەڵام تەوەری وایش دەبڕێت لە شەشدا و لەگەڵەوەش ئەو تێتی ستوونە لەسەر ڕاستە هێڵی وای یەکسانە بە چوار ئێکس کۆی. ئەینە وەکو نمونەکەی ئەڵێین وای یەکسانە بە چوار ئێکس کۆی دوو، ئەمە لاریەکەی، واتە لاری یەکەم دەکاتە چوار. وتێتی ستوونە، کەواتە ئەڵێین چونکە ستوونە، واتە ئێم یەک کە ڕەتی ئێم دوو یەکسانە بە سالب یەک، کەواتە ئەڵێم چی؟ ئێم دوو دەکا بە چەند؟ مادەم چوارە، هەڵگەڕاوی چوار چەند یەک لەسەر چوارە؟ بە پێچەوانی نیشانە کەواتە سالبە. کەواتە ئەڵێم چی؟ ئەڵێم و بیشی داوە پێمان بیبریتێ لە شەش، کەواتە ئەڵێم وای یەکسانە بە ئێم ئێکس کۆی بی وای یەکسانە بە سالب یەک لەسەر چوار ئێکس کۆی شەش. نمونەی سێیەم ئەڵێ لەسەر شێوەی لاری خاڵ، هاوکێشەی ئەو ڕاستە هێڵەی بە خاڵی چوار و پێنجدا دەڕوات و ستوونە لەسەر ڕاستە هێڵی دوو ئێکس کۆی سێ وای یەکسانە بە حەوت. کەواتە ئەگەر هاتوو داوای شێوەی لاری خاڵی لێمان کرد، ئەوە یاساکەی ئەزانین وای کەم وای یەک یەکسانە بە ئێم ئێکس کەم ئێکس یەک. کەواتە پێویستیم بە دوو شتە، خاڵ لەگەڵ لاری. کاتێک داوای هاوکێشەی ڕاستە هێڵی لێم کرد لەسەر شێوەی لاری خاڵ، پێویستیم بە خاڵە و پێویستیم بە لاریە. باش، ئەم ڕاستە هێڵەی کە دایەتی پێم، ئەم هاوکێشەی کە دایەتی پێمان دوو ئێکس کۆی سێ وای یەکسانە بە حەوت، ئەمە هاوکێشەی ڕاستە هێڵە. بەڵام لەسەر چی شێوەیەکە؟ ئەمە شێوەی گشتییە. کاتێک لەسەر شێوەی گشتی بوو،
دوو ڕێگات هەیە بۆ دۆزینەوەی لاریەکەی. یان ئەتوانی بڕی ئەم شێوە گشتیە بگۆڕی بیکەی با شێوەی لاری یەکتر بڕین، ئەوە ڕێگایەکە. وە ڕێگایەکی کە ئەتوانی بەم یاسایە ئەمە بۆ شێوەی گشتیە، ئەتوانی بڵێ ئێم یەکسانە بە هاوکۆڵگەی سالب ئێکس لەسەر هاوکۆڵگەی وای. واتە ئێستا گە بڵێم لاری ئەم ڕاستی هێڵە چەنە، ئاڵێم چی؟ هاوکۆڵگەی ئێکس چەنە؟ دووە بە سالب. واتە ئەڵێم سالب دوو. ئەگەر سالب دوو وایە خۆی لەگەڵ ئەم سالب بوو بە موجب، بەڵام ئێستا موجبە یاساکەش سالب بتێکەوە تا کاتە سالب دوو. و هاوکۆڵگەی وای، هاوکۆڵگەی وای چەنە؟ سێ. کەواتە ئەڵێم چی؟ یەکسەرەوە بە شێوەیەکی ڕاستەوە خۆی ئەتوانم بەم شێوە بیدۆز بوو. ئەمە لاریمان دۆزیەوە. ئێستا لاریم هەیە، لاری ئەم ڕاستی هێڵە، بۆ ئەوی ئەمە لاری یەک، ئەتوانی بڵێ ئەمە لاری یەکە، بۆ ئەوی لاری دوو بدۆزینەوە. ئەڵێم چونکە ئەستوونە، وتێتی ئەستوونە، یەکسەر ئەڵێم چی؟ ئەڵێم ئێم دوو دەکاتە چی؟ وتمان بۆ ئەوەی ئێم دوو بدۆزینەوە کاتێک ئەستوون بوو، ئەڵێن هەڵگەڕاوی کێ؟ لاری یەکەم، یعنی دوو لەسەر سێ، ئەبێتە سێ لەسەر دوو بەم شێوە. بەڵام بە پێچەوانی نیشانە، ئەگەر سالب ئەبێتە موجب، هیچ نانووسم لێرە، بەڵام ئەگەر موجب وە ئەمانوسی سالب. کەواتە ئێستا ئێم دوو چەنە؟ ئەکاتە سێ لەسەر دوو. باشە، خۆی لە پرسیارەکە وتێتی چی؟ وتێتی لەسەر شێوەی لاری خاڵ هاوکێشەکەم بۆ بنووسە. واتە وای کەم وای یەک یەکسانە بە ئێم ئێکس کەم ئێکس یەک. ئێستا دێمەڵێم وای کەم وای یەک چەنە؟ وتمان ئەم خاڵە، ئەمە بریتێ لە ئێکس یەک، ئەمە وای یەک. کەواتە وای یەک چەنە؟ پێنجە. یەکسانە. ئێم چەنە؟ ئێم دوو دائەنین ئێمە تازەکە، سێ لەسەر دوو. کەوانە ئێکس کەم ئێکس یەک چەنە؟ وتمان چوارە. کەواتە هاوکێشەی ڕاستە هێڵەکە. پرسیاری هەوڵ بدە لەسەر شێوەی لاری خاڵ هاوکێشەی ئەو ڕاستەی هێڵەی بە خاڵی سێ و سالب دوودا دەڕوات و ستوونە لەسەر ڕاستە هێڵی چوار ئێکس کەم دوو وای یەکسانە بە سالب شەش بنووسە. وەکو پرسیاری پێشتر بە هەمان شێوە چوار ئێکس کەم دوو وای یەکسانە بە سالب شەش. بۆ ئەوەی لاریەکەی بدۆزینەوە، لاری یەک بدۆزین بۆ ئەم ڕاستە هێڵە، بۆ ئەم هاوکێشەیە، ئەڵین ئێم یەک یەکسانە، وتمان هاوکۆڵگەی سالب ئێکس، واتە و هاوکۆڵگەی وای. ئێم یەک یەکسانە هاوکۆڵگەی سالب ئێکس چەنە؟ ئەکاتە سالب چوار. هاوکۆڵگەی وای چەنە؟ سالب دووە. سالب لەگەڵ سالب بێتە موجب و چوار دابەشی دوو شەکا بە دوو. کەواتە لاریەکەمان چەنە؟ دووە. لاری ئەم ڕاستی هێڵە دووە. پاشە وتێتی چی؟ ئەستوونە. یەکە ئەستوون بوو، وتمان ئێم دوو دەکا بە چی؟ هەڵگەڕاوی دوو چەنە؟ یەک لەسەر دووە. موجبە کەواتە بێتە سالب، کەواتە بە پێچەوانی نیشانەکە موجبە بێ بە سالب. کەواتەی ساڵم چی؟ ئەڵێم وای کەم وای یەک یەکسانە بە ئێم، تەبعاً ئێم دوو، ئێکس کەم ئێکس یەک. وای کەم وای یەک چەنە؟ وتمان ئەم خاڵە بریتێ لە ئێکس یەک و وای یەک. کەواتە وای یەک ئەکاتە سالب دوو، لەگەڵ سالب بێتە موجب دوو یەکسانە بە سالب یەک لەسەر دوو. کەوانە ئێکس کەم ئێکس یەک چەنە؟ سێ. ئەوە لەسەر شێوەی لاری خاڵ نووسیمانەوە. بۆ دەرسێکی کە ئینشاڵا دەستەکەین بە ڕاهێنانی ئەم بابەتە. خواتان لەگەڵ. والسلام علیکم و ڕەحمەتوڵڵاهی وەبەرەکاتوو.